ڕەسم مەگرە. وەڵی یەکرم وەڵی شەکەم لە یوتوب. ڕەسم نەگری ها. وەڵی دەمە کوردستان پۆست. وەڵا بە کوردستان پۆستمە. ئەوە پەروەردەی سۆسیال دیموکراتە، من ڕەخنەیەکم گرت 20 کەس. کاک سەردار وتی شەشەم کەسی، 11 کەس تێپەڕی، قسە نۆرەم نەهات. ئەو لە مەدەنیەتمان هەیە دەم زۆر تەبیعیە. من قسەی خۆم نەترا دەکات کە چوومە دەرەوە هەموو یەکێتەکان با بێ لێ بدەن. لا قەزم لەسەر دێ قسەیەکتان خستەوە پێ قسەیدا بچمە سەر پرسیارەکان یەکسەر. برادەر، پرسیارەکەت بکە، لەبەر وەختەکەمان نەماوە، نەکە تۆ زۆر خەڵکی تریش هەیە. برا، یەک شەش حەفت کادری خۆتان قسەی کرد، یەک پرسیارە نەپرسیار. بەهەرحاڵ باشە کاکە، من 18 ساڵە، 19 لە 82 متابعەی کاک بەختیار دەکەم وەکو هەموو کەسێکی تر. کاک بەختیار لە هەر جەولەیەک و لەناو هەر حزبێک بێت، بەهار دێتە چۆکە، بەهار دێتە چۆکە. لەناو هەر حزبێک بە بەو نەوعە دەیباتە ئاسمان، کە یەکێتی بووە، کە ئاش بووە، کە بوویتە کەسک، کە بوویتە زەحمەکێش، کە بوویتە یەکێتی. زۆربەی تەسەوڕاتەکانیشی غەڵەت دەرچووە. وەکو چ تۆ دنیایەک فکری کۆمۆنیست. کاکە، پرسیارەکەت. ئەوەیە بۆیە ئەو تەحلیلاتانەی سەرجەم کاک بەختیار. کاکە، من چیم لێ بۆ کاک بەختیار لە سریەکی ئاب، ئێمە هەولێر لەناو گیرفانمانە، خەم لە کەرکووکە خۆین، کەسی هیچی پێ نەکرا تا ئێستا خۆباندە نییە. بەهەرحاڵ من بچمە سەر پرسیارەکە، بۆیە تەحلیلاتەکانی کاک بەختیاری. تۆ باسی معاناتی خۆ دەکەی یا پرسیارت هەیە؟ کاکە، ئێوە دوو سێ ساڵ جارێک دێنە بەرچاوی خەڵک بەردەوام بە گرنگە. ئێمە جێ لە ڕێی خەڵکی ڕەخنەگریش ڕابگرن، ئێوە بەس جێ لە خەڵکەکانی خۆتان ڕادەگرن. 80% بوار بدەن با خەڵکێک هەموو هەناسەکتان. پرسیارەکەت بکە کاکە، ئەو شتانە نایە کە مەجالمان دای پرسیار بکەیت. کاک بەختیار باس لەوە دەکاتن کە ئێستا ئاغاکان بە خۆیان لە دوو ئەوە دەڕۆن و لەو کاتەی تاڵەبانی، من معاناتێکم هەیە بۆ زۆر ڕێی شەخس خۆمە. کاک بەختیار باس لەوە دەکاتن تاڵەبانی لە وەختێک بۆ جێگری سکرتێری سۆسیال دیموکرات چوو لەگەڵ فەتاح بەگی جاف، فەتاح بەگی جاف لە خێڵی جاف لە تەنیشتی دانیشت. ئەو چۆکنی ئەو فەتاح بەگەی 20,000 ژن و منداڵی. کێ چێتەکەین؟ کێ؟ مامجەلال چوو لە یانی خێڵی جاف. ێ ڕاست ناکەی. مەسوولی گەرمیانم لە حیاتی مامجەلال فەتاح نەچۆتە کن فەتاح بەگ. فەتاح بەگ لە کێ دەرە کاک بەختیار؟ منەوە 3 ساڵە داواکە مامجەلال ببینە، نەیبینیوە. کاک بەختیار، فەتاح بەگ جەلادی چاردەی چارە یان؟ ڕاست ناکەی کاکە، لە خۆتۆ هەواڵ هەڵمەبەستە. کاکە، فەتاح بەگی جاف، هەموو خەڵکی جاف لە کەلار دانیشتووە، چاردەی چار بە ناوی ئەوە لە بن دەستی یەکێتیە. باشە باش برادەر، تەواو زۆر سوپاس. لە وەختە هەزار لە حکوومەتی عێراق 1300 کەس. من تکانێ هەمووتان دەکەم ئەوەندە تەحەمول بکەن. هەناسەی سۆسیال دیموکراتان هەندێک وڵاتەدا دەژی. هەموو ئەم دەم ناسەیە. جناب چیە؟ قادر نادر. کاک قادر فات یەک دەقە کاکە. تەحەمول بکەن کاکە، من تەحەمولی یەکەم. برا، قسە لە وڵاتێکی سوید سۆسیال دیموکرات، لە سوید لە سۆسیال دیموکرات وەرە بدەن کاکە، خەڵکێکی ڕەخنەگر قسەتان. لا والله ولا فريق. کاکە، زۆر سوپاس، هیوادارم لە خۆتان بەو هەناسە دیموکراتیەتەوە قسە. دەم خۆش، دەم خۆش. ئەو سۆسیال فاشستە دانیشە.